هاتم بۆ ئێکس لاین لە کاگەی کۆنی جگەری سلێمانی کە لە ئێستادا گۆڕاوە بە سەنتەرێکی دایانا بۆ گەنجان. ئێکس لاین کۆمەڵەیەکی ئارامە بۆ گەنجان کە دەتوانن بیرۆڕاکانیانی تێدا باس بکەن و گەشەی پێ بدەن. کۆمەڵەکە جێگایەکە کە چەندین پرۆژە لە خۆ دەگرێت. لەوانەش پرۆژەی هونەری، میوزیک، دانس، سکیتبۆرد و زانستی و چەندین پرۆژەی تر. هاتم بۆ بینینی شێرۆ، دامەزرێنەر و ڕێکخەری پرۆژەکە تاکو زیاتر بزانم لەسەری. خۆی بیرۆکەی کارگەی جگەرە ئەوەیە کە یەت سەنتەرێکی کولتوری چ پرۆژەیەکی گەنجان بێتە کارگەوە، چالاک بێت، بتوانێت سپەیسەکە واتە شوێنەکە و بۆ جوانی خۆی بەکاری بێنێ. قووەت ئەیا زیاتر بۆ نوعە چالاکیانە لێرە پەرە بسەنێت. بۆچی گرنگە شوێنێکی وا هەوێت؟ گرنگی ئێرە لەوایە گەنجەکەیت بەس ئەوەنە خودێکی خۆی ئەدۆزێتەوە. بۆ فۆرمی کە مەسەلەن کۆمەڵە یاسا هەیە لە دەرەوە ڕێی لێ ئەگرێ، کاتێ ئەو حەزی لە شتێکە لێرە هەوڵێن ئەم یاسایە تۆزێ کراوەتر بێ. سا بەسیترین نمونە گرافتی ئارت هەیە وێنەکانی کە لەسەر جادایکە. خۆی کێشەیە بۆ مؤسسەیەکی حکوومەت کە تۆ دیوارەکانی شار پچی ڕسمی لەسەر بکەیت. لە عینەن کاتی شاگەنجی وا هەیە لێ هاتوون بوارێکی هونەری جوانیان هەیەیانێ بۆ پێشکەشی بکەن، تۆی لێرە هەوڵێکی بۆکەیت. بۆچی هانی ڕیسایکلینگ هیاوە تا شتی کۆنی خۆیانە هێنن لەبەر ئەوەی ئێرە لە 1985 ئێکس لاین بە ئەم هەمووی ڕیسایکلینە. لێرە زۆر کەم هەوڵێن ئیش بکەین لەسەر شتێکی تازە. لە کێوە پشتگیری کراوە؟ بە سەرەتا دەست پێکەین لەگەڵ حکومەتی هەرێمی کوردستانە کە خۆی پشتگیری ئەوەی کردووە سپەیسی هیوایاوە لە کاتێک کە پاری تەعمیراتی وەسەرف کردووە لە بواری بۆیەکردنە. پشتگیری لەوایە کە تۆ سکیوریتیت هەیە، کارەبا و هەیە، ئاوە هەیە. ئێکس لاین ڕێگە بە گەنجان دەدات کە خۆیان یاسا دروست بکەن و هەلیشیان دەداتێ کە فێر ببن لە ڕێی پراکتیسکردنی کارەکانیانەوە. تارا لە کارگەکەدا شوێنێکی هەیە تا کارە هونەریەکانی تێدا ئەنجام بدات. ویستم بی دوێنم تا بزانم چۆن هاتۆتە ناو ئەم کۆمەڵەیەوە. من شوێنم نەبوو ئیشی تیا بکەم و هەموو لە حەکانم بۆ ناو تەنەکەی خۆڵەکان بوو هەمووی، چونکە ماڵەوە شوێنمان نەبوو تیا دابنین و لە دەری شۆ نەمانتوانێت شت دابنم. و تر دواتر هاتمە ئێکس لاین لە حۆشتەکانم هێنا بەرن جا دڵم زۆر دەخۆش بوو. شوێنەکە ئیشەکانی لێڵەگرم. لەم شوێنە فێری چی بوویت؟ لێرە فێری ئەو بووم شوێنەکو خێزانت مامەڵە بکەم لە شوێنێکە کە ئیشەکەی و بێژگەلەوە چۆن بچی لێنا خۆڵە ئەمەلەکە شت کۆکەی تۆ شوێنی خۆتی پێ دروستکەی بێژگەلەوە من خۆم پێشترە و شێتیانم هەبوو. بەس لێرە زیاتر هەم توانی هەمووی بەکاربێنم کامی پیس بێ کامە هین بێ. پێت وایە کوردستان شوێنێکی شیاوە بۆی گەنجان گەشەی تیا بکەن؟ کوردستان خۆی پەیوەز نییە بۆی بڵێ کە ئەم شوێنە گونجاو یان نازانم ئەم شوێنە. خۆی کەشی ئێرە هیچ جیازێکی نییە لەگەڵ وڵاتێکی ترا. ئەوەی کە جیازێکە دروستەکان منین چۆین کە واکەین تۆ گەشە نەکەی دایمەن تۆ خەنەوە ژێرەوە ئەو خەنەوە ژێرەوە نایڵن یانی دەستبەری بۆ شتانێککە ئیشی پێکەی و گەشەی پێەکەی. بەڵام لێرەش ئەتوانی بڵێن ها شوێنەکە بۆین بەس ئەوەیە شۆڕشاهینی قورسێوە شەڕی قورسێوەکەتەبشکەن. ئەمڕۆ چەندین پرۆژەی سەرنج ڕاکێشم بینی و زۆر بەپەرۆشم تاکو بزانم لە داهاتوودا چی تری داهێنەرانە لەم دەست پێشخەری سەرنج ڕاکێشە دروست دەبێت. ئەگەر خاوەنی بیرۆکەیت و پێویستت بە شوێنێکە بۆی گەشەی پێ بدەیت، دەکرێت ئێکس لاین باشترین جێگە بێ بۆ تۆ.